روجي دوشمة لكتب خاني قشتي لا شاري كلار لا سر برسيان جامداني ريفراندوم وسر بخوي كوريك بو هردو نوسر مريوان وريا قانعو أراز فتاح سازرا لا كوريك دا شماري كيزور لا مامستي زانكو تشالاكوان وروناك بيري سنوري قرميان آمادي بون لا بشيكي كوريك دا مريوان وريا قانع رايقيان كموديلي بيستو بيان صالي حكمراني كردي هيش هلو مرجي كيمي جوي نهنا او تاراوا بۆ دروستبوونی دەوڵەتی کوردی ئێوە زانن سیاقی سەرەکیی ئەمە و هەلومەرجی مێژووی سەرەکیی ئەمە بریتیە لە 25 ساڵ حوکمڕانی ئەو نخبە سیاسی گامڕۆکە کوردستانە هەیە بەڵام لە دنیای دوای ڕابەڕینا بەهۆی دروستبوونی پەرلەمانی کوردستان و بەهۆی دروستبوونی هەرێمی کوردستان و تا بۆناغی ئێستا ئەم بودارە هاتۆ دەکایەوە بەڵام یانی سیاقەکەی سیاقی حوکمڕانی کوردە لە 25 ساڵی ڕابردووە بەڵام ئەو پرسیارانەی کە دوایە ئەمە پێویستە دەخۆمانی بکەین ئایا ئەم حوکمڕانیە لەم ڕۆدا چه هەلومەرجێکی مێژووی دروست کردووە دوادەرنجامەکانی ئەم حوکمڕانیە چیە ئێمە ئەمڕۆ قەیرانێکی ئابووری گەورە هەبینی لە کوردستانە یانی ئەم قەیرانە ئابووریە قەیرانێکە کاریگەری گەورەی لەسەر زۆربەی زۆری خەڵکی کوردستان دەجێشتووە لە خەڵک موچەی بۆ ناجیرێت یا موچەیەکی کە بۆ وەرگرێت شنومەک دران بووە مەسەن گەنجێکی زۆر هەیە خوێندن تەواوەکە ناتوانێت کار بکات هاوکات لە بەشێکی تری کۆڕەکەدا نووسەر ئاراز فەتەح باسی لەوە کرد کاپرسی ڕیفراندۆم هیچ زەمینەیەکی یاسایی و سیاسی بۆ نەڕەخسێنراوە ئەم ڕیفراندۆمە لە ڕووی یاساییەوە هیچ جیاوازیەکی نییە لە ڕیفراندۆمەکەی مامۆستا شێرکۆڵبێک کەس و ئەوانی تر بۆچی لەبەر ئەوەی کەوا نەیاسایەکی هەیە لەبەر ئەوەی کەوا نە لە پەرلەمانی عێراقەوە قبول کراوە پەرلەمانی کوردستانەوە هیچ قفڵەکەی قفڵی لێدراوە کۆتایی بێهاتووە و لەبەر ئەوەی نەوە ئومم متەحیدەش چاودێری سیاسی نییە بەسەر ئەم پرۆسەیەوە پرسیارنجامدانی ڕیفراندۆم لە کاتێکدایە لایەنە سیاسیەکان ڕۆژی 25 جینۆی 2017یان بۆ ئەنجامدانی ڕیفراندۆم دیاری کردووە لە باشووری کوردستان دڵشاد سەیدعەلی کەناڵی ڕێگا کەلارە